بۆ چەندین دەی لە سریەکە قەبارەی قەرزی زۆر دۆخی رااستەقیننیبراراققی کتررل پرووە و ئەوەش بۆتەتەتحەداکی گەورە بۆ ئەو وڵاتە بەتابەتیکە حکوومەت لەوە بەرهێنانیەوە و پارەزۆرە شکستی هێناوە و نەیوانانیەوە بە پێی پێویست تابوووری وڵاتەکەی پێبووبژێنێتەوە. شارە زانیابوووری شەودۆخی ک ێستایراقی تێدایە بۆ زۆر بوونی گەندەڵی دارای و شکستی پلاندانانی ئیداری دەگەڕێننەوە. شیرۆک عراق لەگەڵ قرز لە کاتی جنگارە قۆێران سەری هەلدا و ئەو کات بە قەرە لەو جەنگە دەرچوو کەبڕەکەیه ملیار دۆلار بوو تا ساڵی 2023 قەرزی سەر ئەو وڵاتە گەیشتتە نزییکی 8 ملیارد دلار ئەوەش بەر لەوەی بەەمانگیچەند وڵاتێک کوونەوەی گرتوەکان و سندقی نەختین نێوداڵەتی هەروەها ڕێککەوتنیانەی پاریس توان نراوە لە نزیکی ه و قەرە پێش ساڵی 1990 خۆش ببن. مە هەر محەمد ساڵەح حراشکاری سەرکۆزیران عراق بۆ کاروباری دارایی ڕای دەگەێت ئێستا خەباری قەرزی دەرەکی لە عراق 26 ملیاردۆلارە و بڕێکی دیکەی قەرزی دەرەکی هەن کە پێویستە بڕێککەوتنی یانەی پاریس کە تاو کوێستاایەکلاای نکراونەتەوە بە 9 ملیارد دۆلار دەخەمێندرێت بدرێتەوە ئاماژەی بەەوەشدا، دانەوە یو قەرزانە بەش بەش دەدرێتەوە کە لە 2020ەوە دەست پێ دەکات تا دەگاتە 2020 هە. ئەوشی خستوتە و قەرە ناوخۆیەکانە عراق دەگاتە نزیکە ملیاردۆلاری بانکەکانی ناوەندی و راافیدین و الTBA و بانکی ڕشیدن ئەو ڕویشکارە جختیشلەوە دەکاتەوە کەبڕێکی دیکی قەرز هەن بە 42 میلیارد دلار دەخەڵێنرێت و تایبەتە بە وڵاتانی کەندا و چەند وڵاتێکی دیکەی جیهانی کە دەگەڕێنەوە سەردەمی پێش ساڵی 1993 قەرزی دەرەوەی ڕێککەوتنیانەی پاریز بووە ئەو قەرزانە بە هەلواسراوی ماونەتەوە و تەنیا لە ڕێگە ئەو ڕێککەوتنیەی پاریسەوە چارەسەر دەکرێت. مەلەکە تکداایە تاوەکوئێستاش خۆپ شاندان لا عراقدش بە حکوومەتتی وڵاتەکە بەردەوامە و خۆپشان دەران سورن لەسەر بە جێهێنانی داواکاریەکانیان کە خۆی لە گۆڕینی حکوومەت و بنبڕکردنی گەندەڵی و دابیکردنی خزمەت گوزاری دەگرێتەوە.